پێکهێنانی حکوومەت تەبعەن لە زەرەری هاوڵاتیە بە دەرەجەیەک، چونکە هاوڵاتیش واتە دانوستانی هەرێمی کوردستان و لەبەرچی بە زەرەری هاوڵاتی دەگەڕێتەوە؟ لەبەر ئەوەی هاوڵاتی لە چاوەڕوانی ئەوەدایە کەوا ئەو دەنگێک کە درایتی بە نوێنەرەکانی کەوا ئەو نوێنەرانەی کەوا حکوومەت پێک دێنین کە بەرهەمیان هەبیتن. بەرهەم واتە چی؟ واتە ئەو بەڵێن و ئەو شتانەی کەوا نوێنەرانی ئەو هاوڵاتیانە کەوا ئەو هاوڵاتیانە کەوا دەنگیان پێداون چاوەڕێی بەرهەمیان لێ دەکەن. من حەز دەکەم وەکو گەنجێک یعنی هەموو حزبەکان پێکەوە بە زووترین کات ئەم حکومەتە تەشکیل بکەن یعنی پێک بێنن. چەندی زووتر ئەم حکومەتە تەشکیل بکرێ بەڕاستی گرنگە لە هەموو ڕووەکەوە. بەڕاستی خەڵکەکە تۆزێک وەزعی مادیەن و مەعنەویەن نالەبارە لە هەموو ناحیەکی و پێویستە زۆر گرنگی بە خەڵک بدرێ و سیکتەرەکانی هەموو ئیش و کارەکان و پرۆژەکان هەمووی بەڕێوە بچی بۆ ئەوەی خزمەتی خەڵکی کوردستان بکرێت. بەڕای من پێکنەهێنانی حکوومەتی هەرێمی کوردستان ئەگەر تاخیر بێ بە گشتی کاریگەرێکی زۆری دەبێت لەسەر هەموو سێکتەرەکان بە تایبەتی هاوڵاتی لێرە زەرەرمەندی یەکەم دەبێت بۆیە پێویستە حکوومەت هەتا زووە تەشکیل بکرێ بتواندرێت ئەو پێوەرانەی کەوا بۆ حکوومەتێکی سەرکەوتوو هەیە وەزارەتەکان و سەرۆکی حکوومەت گرنگی زۆری پێ بدات.